ئامادەکاریەکانی حکوومەتی هەرێمی کوردستان بۆ ڕووبەڕووبوونەوەی ڤایرۆسی کۆرۆنا لە پێشەوەی زۆربەی وڵاتانی ناوچەکەن. بەیانییەکی زووە سەرۆکی حکوومەت سەنتەری تایبەت بە چارەسەری کۆرۆنا لە هەولێر بەسەر دەکاتەوە. بۆ ئەوە هاتووە دڵنیا بێت ڕێکارەکان بە تەواوەتی گیراونەتە بەر. داوای لە هاوڵاتیان کرد ڕێنمایەکان جێبەجێ بکەن. خەڵکی کوردستانیشی دڵنیا کردەوە تاوەکو ئێستا هیچ حاڵەتێکی هەڵگری ڤایرۆسی کۆرۆنا لە هەرێمی کوردستان تۆمار نەکراوە. ئەوەی پێویستە لەسەر ئێمە ئامادەکاریە بۆ ئەوەی خەڵک بتوانێت هەم خۆیان بپارێزن، کەسوکاری خۆیان بپارێزن و هاوڵاتیانی تریش بپارێزن. داوا لە هەموو خەڵکی کوردستانەکەم کە ڕێنماییەکانی وەزارەتی تەندروستی، وەزارەتی ناوخۆ و لایەنی پەیوەنددار جێبەجێ بکەن و گوێڕایەڵی ئەوە بن. ئەمەش دیسان هەر بۆ پاراستنی خەڵکی کوردستانە، بۆ ئەوەیە خۆ نەخواستە ئەگەر حاڵەتێکی نەخوازرا و هەتە پێشەوە بتوانین کنترۆلی ئەم وەزا بکەین لە خۆ بەزیە بێتەوەکو ئێستا ئەوەی بە منیان گوتووە هیچ حاڵەتێکی تۆمارکراو لە کوردستان نییە. بەڵام دەوروبەری ئێمە هەروەک خۆشتە نەزانن لە ڕاگەاندنەکانیش باس کراوە چەندین حاڵەت لە وڵاتانی دەوروبەر و لە خواروی عێراقشەوە هەیە. لەبەرەوە پێویستە ئەو ئامادەکاریە بکرێ و ئەوەی دیاریشە لە هەرێمی کوردستان لەوانەیە ئامادەکاریەکان زۆر لە پێش لە زۆربەی ئەو وڵاتانی ناوچەکە بن و ئەمەش جێی دەستخۆشیە. و داوای من لە خەڵکی کوردستان ئەوەیە هاوکار بن لەگەڵ ستافی پزیشکی، لەگەڵ ئەوانەی کە لە خزمەتی هاوڵاتیاندان هاوکاریان بکەن و خۆشیان بپارێزن. هەروەها داوام لە بازرگان و دوکاندارەکانیش هەیە بە هەستێکی باڵای بەرپرسیارەتیەوە ڕەفتار بکەن و ئەوەی پێویستە بۆ هاوڵاتیان دابین بکەن و خۆشیان دوور بگرن لە زیادکردنی سەعر لەسەر دەرمانیا لەسەر کەل و پەل و ئەو پێدەویستیانە کە خەڵک ڕۆژانە پێویستیان پێاتی. هیوادارم ئێمە بتوانین بەیەکەوە ڕوبەڕووی ئەم پەتاو ببینەوە و ئینشاءاللە هیچ شتێکی نەخۆشیش ڕوونادات و هیوادارم هەموو خەڵکی کوردستانیش هەر سەلامەت بن. سەنتەرەکە وەک ئامادەکاری پێشوەختە ئامادەکراوە بۆ حاڵەتی توشبان بە ڤایرۆسی کۆرۆنا. ژوورەکانی کەرەنتینە کراوە لە ئەگەری هەر حاڵەتێکی توشبوون بە ڤایرۆسەکە توشبووەکەی لێ کەرەنتینە دەکرێت. تیما تەندروستیەکان تەواوی ڕێنمایەکانی سەرۆکی حکوومەت وەکو خۆی جێبەجێ دەکەن. جەنابیانی ینی پشتگیری تەواوی ئەو پرۆسەیە دەکەن کەوا بەرژەوەندی و تەندروستی هاوڵاتیان و هاونیشتیمانیان لەسەروی هەموو شتێکە کەوا چەند بڕیارێکی توند و تۆڵ دەست و لەو پێش چەند ڕۆژێکەوە کۆبوونەوەی لیژنەی باڵای نەخۆشی کۆرۆنا لەگەڵ ئەنجومەنی وەزیران دانیشتبوون و چەند ڕێنمایەکی توند و تۆڵیان دەرکردیە بۆ بەرەنگاربوونەوە و خۆپارێزی لەو نەخۆشیە هۆشیارکردنی خەڵک و کەرەنتینکردنی ئەو هاوڵاتیانێکە لەو وڵاتانە دەگەڕێنەوە کە نەخۆشیان هەیە بۆ ئەوەی سەلامەتی هەم خەڵکەکە و هەم سەلامەتی بابنە خێزانەکانیان و هاونیشتیمانیان کرا. نەخۆشخانەی لەم شێوێ لە هەموو پارێزگاکان ئامادەکراوە بۆ ئەوەی ئەگەر هەر حاڵەتێک هەبوو لێرە خزمەت بکرێن. حکوومەتی هەرێم چەندین کۆبوونەوەی بۆ ڕووبەڕووبوونەوەی ڤایرۆسەکە ئەنجام داوە. بۆیە سەرۆکی حکوومەتی واخوازە لە کاتێکی نزیکدا چارەسەر بۆ ئەو نەخۆشیە بدۆزرێتەوە. ئاراس ئەحمەد، کوردستان 24، هەولێر.